من نام زەکەریا ئارازەم، ماوەی 8 ساڵە خەریکی میشەم. ژێوی خۆم لەسەر میشە دابینەکەم لە شاری هەڵەبجە. وەکو هەموو ئیشەکانی تر کە لانەژ، یەکێکە لە خواردنە کوردەواریەکان کە بە زیاتر کورد دەیخوات. خواردنێکی خۆماڵیە. شتەکانی کە پێویستە بۆ کە لانەشتی سەرەکی تەڕەپیازە، ترەوی تری ئاردوو ئەوەیە تا بێ بە کەلان، دوایەوە بە کەرێ چەورەکەی وایە بە کەرێ بە ڕۆنی خۆمانە کەرێ خۆمانە ئەمانەی لێ دێ و شتێکی بەتامە بۆ خواردن. خواستی خەڵک باشە بۆ کەلانە، بۆ کاری ئەوەی شتێکی سروشتی و هیچی شتی مەسلەحەوانەی تێناکرێ باشە، ئەلحەمدوللا. کەلانە زیاتر ئەوەی کە گوتم کە کەرێت پێوە کرد بە دۆوە خورێ، بە دۆوە خۆشترە کەلانە. ئێستا ئەگە کەرەی پێوە نەکەین بە 750 بە کەرێشە بە 1000 دینارە. یارمەتی دەری سەرەکی ماڵەوەیە، چونەوان هەویروشتەکەم بۆ حازرەکەن بەیانیان زووەڵەسن. هەویری کەلانە لای من بەس خوێی تێەکەم، وەکو نانی هەورامی وایەوەی کە نانی هەورامی بکا دەزانێت چۆنە هەویرەکەی، بەس خوێیەکە من ناو ئاردەکە و هیچی تری تێناکەم.